سڵاو ئەم کاتتان باش ئێستا ئێمە لە گەڕەکی مامزاوین لە دەرەوەی شاری هەیە نازماوە لە گەڕەکی نازماوین لە ڕێگای مەخمور دیارە خەڵکی با بڵێن ئەو گەڕەکە کێشە گرفتیان هەیە کێشە گرفتەکەی لە کۆنکرێتکردنی کۆڵانەکانە ئەویش هەندێک باس لەوە دەکەن کە ئەم کۆڵانە شارەوانی ڕێگە پێدانی بۆ کردوونەوە و خۆی ئەم ڕسیفانەی داناوە و ویستویەتی کۆنکرێت کە بەڵام ئێستادا بڕیاری داوە کە نیوەی کۆڵانەکە ئەو بولوکەی دەیبینن لێەوە قەتع بکرێت من دەچمە لای خەڵکی گەڕەکەکە سڵاو دەبێت گەڕەکەکەتان ئێستا ڕەسیف کراوە و بەرد و شتوا دانراوە و بەس تەواو بووە. قۆناخی تەواو بوونە ئێستا هاتینە دەرێن خەریتە گۆڕایە ئەگەر خەریتەی ئێستا دانانی جادەکەی ئەگەر خەریتە گۆڕایە لۆ لۆتان داناین لۆ داتان نە ڕەسیفتان لۆ دانا لۆ ئێستا هاتینە دیارە دەستەچی لە پشتە ئەگەر ئەو عەردە کڕایە و فرۆشرایە و بابێن لە بەرامبەرمە پرسیارە خوشە ئەمن یعنی دەستی چی لە پشت ئەوە کۆڵانە ڕێگای هاتوچۆکردنە ڕێگایە دەرێن ئەوە عەردی تاپۆیە ئێرە ئەو جادە ئەی چۆن کۆڵانە دەرێن ئەو جادە عەردی تاپۆیە کێ وا دەڵێ؟ لۆمان ڕوون ناکەنەوە شارەوانی وا دەڵێ لۆشمان ڕوون ناکەنەوە کە ئی چێیە ئەمەش دەمانەوێ بزانین ئی چێیە جادە کو دەبی بگیرێ هەردی تاپۆی دەبی جادە لەسەر بۆڕی ڕئیسی بینا بکرێ نابی نابی کاکە دەوەرن ئاوڕەچی لەو خەرکەی بدەنەوە بزانن خەرک چی دەوێ مەداوە هیچ ناکەینەوە مافەکی سەرەتاییە هیچ شتێکمان ناوێ یعنی شتی گەور یەک جادێ نۆ ساڵە لێرەمە یعنی ئەو شتە بەسیتە چێ ئێستا هاتە سەر حەسرەتێ کێشیان لۆ دروست کردینە نابی کاکە ئەگەر گەڕەکەکی فەقیرە بەس ئەو حالەش نییە خەرکەکە داوای حەقی خۆی نەکا ئێستا جادەی ڕئیسی لە هیچ قانونێکی بۆ عەردی تاپۆبی ناکرێ. پرسیارەکە ئێمەش ئەوەیە مەسەلەن تۆ دەڵێ ئەمە تاپۆیە و شارەوانی وای وتووە بەس ئەمە کۆڵانە شوێنی هات و سوکردنە. ڕێپێدانیشانداینێ کە ڕسمیشان پێگرتنە و کاتینایان دەگۆ زادە تەسک ئێستا دەرێن تاپۆ ئەو دەمیان پێگرتینە ئەوە ڕسمیان پێگرتنی هەرزەکەیش کڕیمان ئێ شارەوانی ڕێ پێداین داینێ خێر ئێستا لێمان سقەت دەکەن یعنی سەر ڕێپێدانیشتان هەیە ڕێپێدانیشمان هەیە پارەی سەعاتیشمان دێ هەموو سەرمانگان دێ ئێ کاکە حەقی لۆمان لێ دەکەن یعنی ئەوە چەند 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 مانگە وەڵا بیلا تایرەمان قوڕتر پا دێ ئای فڕە دەدەین ئێستاش هاتە سەر ڕاستیەکەی وەڵا ئەوەندەمان لێ دەدزن عەردی تاپۆیە باوێتە بەرامبەرمان تاپۆیە بیستی تاپۆ نیە تا بن زورجی هەموو تەزاو کاکە تخوا بە ئەم پرسیارێک لێ بکەم ئەو دوو خوشکە باسی وشیاکە دەڵێن شارەوانی پێی وتوینە ئەم کۆڵانە تاپۆیە ئەمە کۆڵانە و شوێنی هاتوچۆکردنە کورە برای بەڕێزم والله تاپۆ نیە لێکوانە والله تاپۆ نیە ئەو ساڵە لێرە تخوا ئەو سێ چا جار تەعویز وەگرتەوە تاپۆی لە چێ هات چەند ساڵە لێرە کاکە نا ها کورم لە 2008 وای لێکوانەمە کاکە ڕێپێدانیش لێیە ئا ڕێپێدامێ ڕێپێدان هەموو ڕێپێدان وتە هاوتە ڕێپێدان کاکە هەرەوێ ڕۆژە 500 هزار بەس پارە کارەبای لێستانی تەماشا ئێستا لێ کارە پارەی کارەبا و ئاویش دەدەن. کورە هەرەوێ ڕۆژە 500 هزار بەس غەرامەی ئاومان دایە پارەی کارەبای وەرە زەلامم دەوێ بلۆکەشی لەسەر بلۆکەش دادەنێ فەوری شارەوانی دێ تێچی دەدا ئێ باشە ئەم ڕێپێدانم هەیە بە ئارەقە و نیچاوانی خۆی کردیتم یعنی باشە لۆ ئێوە نێ کاکە لەبە چ کۆرانی لە من دەکەی و سێ مەتر کورە سێ مەتری چ دوو مەتر دوو مەتر دەمینێت ئەو کۆرانە هەمووی خەتا باش دەوەرە پێم بڵێ تخوا ئەنی ئێستا ئەو کۆڵانە ئەوەی ئەوە کۆرانە سقوط ئەوە دەبی سقوط باشە باش ئێستا ئەوە ئەوە کۆڵانەکەیە بە بڕیاری شارەوانی چەند ینی تەسک دەکرێتەوە وەختی خۆی لە بە ئەو دوو عەردەی ئێرکانە وێران بوو. باش یعنی ئێستا ئەو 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 کۆڵانە دەیانەوێت تەسکی بکەنەوە ئا تەسکی بکەن و ئەلێکانە یەک سیارە دێ و دەچی ئەوە چی ئەو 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 سمو ڕەسیفەی هەر دەقەرێنن دێنەوە ئێرە کۆرانەوە دەدێنەوە على ساز ئەوە یعنی بە بەو دیوەی دێنەوە ئەو ڕەسیفەی هەر دەقەرێنن ئەو ڕەسیفەی دێنێرە ئەو هالێ دەکەن ئەو ڕەسیفەی هەر دەقەرێنن على ساز ئەوە دێنێر کانە ئێ کۆرا چەند مەتر دەمینێت تۆ بەخۆت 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 بڕیار بدە ینی ئەو سبغ سوورە هیوەیەکە گۆتیان شۆفەری دەین ئەو ڕسفی هەر دەقەرێنین کۆرانی لۆکەتە دەکەن و دوو مەترە جۆ لە خۆتان بە پاسکلی هاچۆی دەکەن بە پێیان هاچۆی دەکەن یخە شتی وا بۆ لەیس قانون چ کۆران بفرۆشرێ دەگەڕ بۆ ناتان ئەوەی گوێتیان لێ ئەمە نیگەرانی و ناڕازایی خەڵکی نازماوەیە ئەلێرە دانیشتوانی ئەو گەڕەکە بازەوە دەکەن و خۆتان گوێتان لێ بوو ئەمە کۆڵانە بە چای خۆشتان بینیتان ئەمە کۆڵانە بەڵام ئەمە ئەو گەڕەکەیە کارەبا ئەو هەمووی بۆ هاتووە خزمەت گوزاریەکان بەڵام دەڵێن شارەوانی ئەو ئەوە دەڵێن شارەوانی بڕیاری داوە کۆڵانەکە تەسک بکرێتەوە بە گوێری ئەو ئەو. ڕەنگە سوورە سوبەخە ئێمە بینیمان و هاوڵاتیەکان باسیانەوە کرد دوو مەترێک ینی کۆڵانەکە دەبێتەوە بۆ هاتوچۆکردن ئەوان داوا دەکەن کە تەنیا کۆڵانەکەیان بۆ کۆنکرێت بکرێت و دەستکاری دەکرێت چکە ڕێی هاتوچۆکردنی ئەوانە.